وەرە بزانە بابت ماشەڵا ئەو مەزرعە گەورە و گرانەی نییە؟ ئاخ لۆ چێ بەجێ دەی لۆ چێوە نییە؟ هەیە نییە ئەمە دوو زاوای بەستە زمان فەقیر ئەوی دی جارێ لە برسان درێژ بۆ بوویتە مارمیلۆ ئەتو هەروە حەیاتم ماشەڵا ینی بەڕاستی ینی مفارەقە کەیە بینتان ئەتو زەعیفی خوشکەکەشت قەڵەوە جم چیشن شتێکی زۆر زۆر جوانە اللە جەوەکە خۆشە ئێرەوە نیە؟ ئەدی کو قابلە خۆش نەبی ئاوم و گوڵ و گوڵزارەی. ئەتۆ ئەمت خۆش دەوێ نیە؟ قابلەتم خۆش بە جدی؟ ئەدی. ئێ دە بادەم وایە بابت ئیقناع بکە با مساعدەمان بکە یانی بڕێک پارەم بداتێ وەزعم باش بی شەریکەکم لۆ بکات و یانی قابلەت دنیا چییە؟ لۆ چ شەریکە لۆ چ؟ لۆ من لۆ من. ئێ عەیبە لە خۆتیش بکە کو دەبی تەنەزول لە بابت ئەمن لۆ خۆمیش بکەم؟ ئەدی ئەمن زاوای بابت نیمە؟ ئاخ قەدی نیە زاوای کو دەبێت پارە لە بابم وەرگرە عەیبە حەیامان دەچی. ئەدی باشە من حەیام ناچی ئیش بکەم خەزورم ملیۆنێرە عەیبە لۆ من جوان نیە. بەوەی حەیات دەچی ئیشێ بکەی بەس بەوەی حەیات ناچی پارەی لە بابی من وەرگری. دە باشە حەیاتم ئەتو جێ بدە هەمووی بابتە هەموو سەرێ هەتا بنێ ئەتو دەزانی لۆ بابتم زۆر زۆر خۆش دەوێ یعنی بەڕاستی یعنی هیتلەر هیتلەرە یعنی معقولە ئێستا ئەمە ساڵ 2009 سمێری گچکۆکە هەموو دین ئەوجا ئەو بابە نازدارت یعنی ئیقناعی بکە مساعدەم بکە با گوڵە شت بدەمێ ئەو گوڵەش لۆ خۆت بی حەزەکەی ئەوەش لۆ خۆت بی با ئەوەش لۆ خۆت بی. ئەتوو هەموو لێ مەکە کوڕە بابم ئاگاری بخوا دەمان خوا. وەڵاهی بابت ناتانی ئەمنی بخوا ناتانی کەسی بخوا بەس ئیقناعی کە حەیاتم ئێ. ئێ چی پێ برێم جا. پێ بلێ ئەو کوڕە گوناحە ئا بلێ شەمۆ فەقیرە دەستی کورتە محاولە بکە چیە یانی قابیلە چیە با ئەمیش دەوڵەمەند بێ یانی چیە لێم ناوەشێتەوە. با. ئەتوو وەرە حەیاتم مەعقولە بلێ ئەو زاوایە بەستەزمانەت جلکی کوردی لەبەرە بەبێ پشت دێن دەبی ها. ئێ پێت دەرێم ئیشێ بکە پێی مەرێ ما کوڕە عەیبە حەیامان دەچی حەیا. قەی نا کەنە لۆ حەیامان دەچیتن دەزانی چیە بەڕاستی هەر جوان نیە ئەمن ئیش بکەم یانی وەنیە ئەوێ ڕۆژ چوومە بازاری دەیان گۆت های هیتلەر گۆتم ها گۆتیان خەزورت ملیۆنێرە هیتلەر مەعقولە ئەمن خەزوری من هیتلەر ملیۆنێر بێ ئەم بچم ئیش بکەم مەعقول حەیاتم کەس بە ئیشکردنێ ئەوە بووە وەرە با پیاسی ئێرەش بکەین ئەتم زاو جەوە جوانێ ها هەور ئەوەیە حەیاتم ئەوەیە زروف و وەزعی من ئەو سێ گوڵەش لۆ تو بی ئەو سێ گوڵە یانی دەکا چەند؟ سێ گوڵ تقریبا سێ دەفتەر دەکا حەیاتم بە باب دێ سێ دەفتەرم بدات و عەلەل ئەقەل یانی بتانم یانی پرادۆیەکی بینم بە قست گوناه عەیبە لە بۆ من هەر جوان نییە زاوا لە برسان مری ئەمەی کوشت لە برسان ئەتوشی زەعیف کرد ئەمنیش زەعیف بوومە پێ بلێ ئێ بە بابت چی پێ برێم جا؟ پێ بلێ مساعدەی بکە وەزعی باش بکە پێ بلێ دەعوەتیان کە. وەڵاهی پێی بڵێم هەر بە پیلان بە پیڕاکێشان دێنیتەوە مارێ. ئێ کو دێیتەوە مارێ ئاخر. ئەرێ تو مێردت بەو کوڕە کرێ قابیلە بەخێوت نەکا ئەم پارەیە بدەمێ ئێ. باشە حەیاتم پێی بلێ بلێ ئەتو سابونە چی دێتە عیلاجە چی بکە بلێ ئەو بەستەزمانە خەریکی متەوەستەیە ئاخر تەعیناتیش نیە بە خۆت دەزانی وایە یان نا. وایە باشە حەیاتم. لەبەر خاتری تۆ ئەوەش دەکەم. ئا تەماشای ئەو جەوەی جوانێکە ها ڕۆژ هەور. باش محاولە دەکەم بزانم دەرێ چی باشە. داوە دوو گوڵەشت دەمە. ئەگە گوڵەکەم دێ دەفتەرەکە ئەگە دوو گوڵ بی دەکا دوو دەفتەر. واللە ئێستا چەندە یانی بە گوڵە؟ بە گوڵ بە گوڵ نییە نا بە خۆت دەزانی حەیاتم بوویتە پارە پارەت نەبی دەبیە ئەوە زبل. وایە. ئەرێ وەڵا حەیاتم. قسەکەشت ڕاستە. وەرە با پیاسێکی دیکەش بکەین. با بڕۆین. بزانین چ دەگۆڕێ لە وەزعەکەی. وەڵا بزاو بزنە گچکۆکەی دەبینی دەبینی؟ مندالی خۆی بەخێو دەکا. با بابم نەرێم ئەویشت لۆ بینی. نا پێ مەرێ بەس پێ بلێ دەبلێ ئەوە ئەوە زاوای مەیە مساعدەم بکاتن. زۆر خۆشم دەوێ. بەس پارەت دەوێ. نا بەس پارەم ناوێ خۆشەویستیم دەوێ دنیام دەوێ و پارەشم دەوێ. وەرە وەرە با پیاس بکەین ناو گوڵانە وەرە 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 حەیاتم. الله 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 گوڵە زۆر زۆر خۆش بوون خۆش وەرە حەیاتم وەرە. ماشەڵڵا کە گوختی زۆر بۆ چییە؟ باشە بەس بزانم ئەوە دەزاوای من چی وەرە چیتر؟ بەس بزانم ئەوە دەزاوای من چی وەرە چی؟ تەنسیقی لەگە من نییە تەنسیقی لەگە من هەبایە عەجایب. ئەو جادرە چی وەرە چی بەس بزانم بەس ئەو جارەش جیق. ئەوە کوی کورە بەس بزانم ئەتو چی وەرە چی نازانم لێرەمە کورە ئەتو زاری ئەتۆ من فەوتان. زانی چێ ولاش زاوە حازم لێ سوعبەت و گەمەل لەگەر بکەم. قەیناکە نا سوعبەت دەکە قەیناکە بەس ئەمە لە برسا مردی کاکە. ئەی کورە لۆ لە برسا مردی تو بەس بە من ناری یەک قزڕێم کە لۆ لە برسا لە چت کەمە ژنەکتێ ماشەڵا قەڵەو ڕۆژە سێ مریشی دەخوا ئەی من فەقیرەی یەک شتکە پێ ناخورێت. نییە ئەمن دەبێ شەو ڕۆژ کاسبی بکەم کاکە پێ ڕاناگەم. قەیناکە نا تو دەبی لەگە من تەنسیق دەبی عیلاقات دەبی ئەو هیتەرە ئیقناع بکەین کاکە. بەس ئیقناعی کەم بەس بە من نارێ. ئیقناعی دەکەن کاکە ئەمە دەبی بەڕاستی ئەو کوڕەکەی ناوی جەمۆیە ناوی چییە؟ کاکە ئەوە ئیتلەرە وەشی ئەو حالەکە نییە؟ ئێ دەزانم. ئەمە ڕاخی من ڕاوە. ئێ کورە ئەوە هەر ئەوە نەبوو ئەمەی ئەخر ئەوە نەبوو ئەڵمانیە کاول کرد ئەمن لۆ ناناسم. ئەو دەلەکن جەمۆ چ بکەین؟ ئەوە ئەوە لە ڕووسیای تووش شەڕەکی بوو بەفر نە بەفر باری وەڵڵا بەفر نەباری با نیوەی دنیای دەخوارد. ئەدی ئەو کراوە جەمەدانی لۆ چیە لەسەر مرم داران ناکەن تو جێ بدە من کاکە ئەمە دەبی خوتەچی دابنێن ئەو خەزورەی خۆمان ئیقناع بکەن هیتلەری بڕێک وەزعی هەردووکمان باش بیتێت. کورە وەڵڵاهی دەموت لە ئەو ڕۆژە دەگەڕێم بە قورعان. مەعقولە زانی چی ئەمن ئیشم پێ ناکرێ هەر لەگە ئەو ژنەی ڕاست کەوتامە شەوێ غاردە سبێنێ شەوێ عەرەسم سبێنێ عەمەلیاتی دەکەم بەیانیانێ شامیۆش دەفرۆشم. ئەوەی هەمیشە کو بەم والله خوا قوت بدا بە قورعان یعنی دەمێ ئیشێکی کەم ئەمە کە دەستی بیدم یعنی خوا قوت بدا على كل. ئێستا لەکن جەمۆ چ بکەین؟ کاکە ئەوە دەبی خوتەچی دابنین ئەمە ئەوە دامانە لە بۆ خەزورەکەی خۆمان یعنی ئەو جەمۆیە بڕک فێربازە بەڕاستی ئەم شارەزای بووم. ئێ جوانە. خوتەچی دابنین ئەو هیتلەرەی خەزورمان ئیقناع بکەین و وەزعی مە باش بکە. ئێ ها دەوە دە باش دەکەن جەمۆی. تخوا مەعقولە ئەمن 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 پارەم نەبی ڕدیان بتراشم. پشتێنم نەبی ئەتو چاکەت دەکرد لەبەرە نیە دەفرسی ناکەم وەڵا هەر عەیبە لە تو. دەزانی لۆ ڕەنگەم کڕیا؟ حەیاشمان چووە. دەزانی لۆ ڕەنگەم کڕیا؟ ئەوە بە چرکە پیسە هیچ پێوە دیار نیە. وەڵا؟ وەڵا بێ مشکلەمە تایتمان نیە. وەرە با بچین ئەو کوڕە. با بچینە کن جەمۆی؟ دە با بچین. بەس نیە بەشتری چی؟ وەچی برایە؟ ئا وەچی برا نەرێ وەڵا ئێمە قەڵەوترە دەبی زیاتر گۆشتی بخوا و شتکە دە ئەجا ئەو کاتە تو برا گەورە کاکە دەبێت چاوەکە لە من بێت. ئا چوچی ئەتو دوو سێ زەحیلەت لە من کردە بەڕاستی بەبێ عەقڵ ئەتو ئەتو برا گەورە جارێک لە سەفرەی دوو بیپسیت خوارد ئەمن یەک بیپس. ئەوجا برا گەورە بە مشکلێک نییە. وەرە بە دوو بکەوە. با بڕۆین. بستە پێش قوات هەموو بستە پێش تەواو غەواسەکان بینی تارەکان بینی هەموو شتێک بینی قەسف کا دنیا خراپ کا بڕۆ ئای ڕێ گیرا بەفر بەفر باری لە ڕووسیا مشکلەکە. های هیتلەر. های هۆی هیتلەر. هی. های هیتلەر وەرن بزانم هەردووکتان وەرنە پێش. های هیتلەر. های هیتلەر. های هیتلەر مەرحەبایان کرد لێبی. بەخێر بێن. معقولە معقولە دوو ساوای بەستە زمان ها چاکەتی لەنگەی ها کڵاوەکەی دەفرسینانی تر ها تەماشای تەماشای ئەوەی کە کەرشی کە یعنی هەر هیچ سێرانێ لە برشا مردیە. زجی نییەوە. باشی کە تاو لە ئەرێ وەڵا. جوابی مدە دوای. ئەمە دەچین ناو مەسرعەکان عەلەم قەشمەریمان پێ دەکا دەڵێ ئەو دوو زاوایە مەیمونە زاوە هیتلەرینە لۆ تو جوانیە حەیاشت دەچیت. حەیفت نەکرد کو قەبوڵ دەکەم ئەمن. چاوەکەم. من لەسەر گۆ بە جواب دێم. دیفاعمان لێ. دەزانین چیە شەمە وەت لێ دەکەم نییە دەبێت جەنەڕاڵێک لەگە من. ئەتوش عەینەن جەنەڕاڵ بەس لەوی ڕوتبەت کەمترە چونکە ئەو گەورەترە. ئەو لە من گسکەترە. توش کابرایەکی گەورە بووم ئەمن کرێمسیم دەفرۆشت گوتی تو زاوای چیە گوتم زاوای هیتلەریمە ئەدی عەیب نییە لۆ تو تخوا بمری باشتر نییە تو هەندێک شتێکی زۆر غەریبە ئەوە کوبا تو داوە باسی من دەکەن و قبوڵ ناکەم. ئەگەر پێت کرا پێت کرا. بلێ. مساعدەمان بکە کورە هەرێکە سیارەکمان لۆ بکڕە بە چار دەفتەر یانی چییە؟ چییە قابلە؟ یەک و دوو یەک و دوو هەرێکە پایسکلەکتان لۆ دەکڕم لۆ تەجروبە پاشەوی دەکەمە سەیارە یەک و دوو باش لۆ مساعدەمان تو دەوەرە پێ لۆ مساعدەمان ناکەوە کوڕە ئاگا لەمە بزانین چییە؟ ئێوەی بکە بە ماتۆر زۆر لە بن جۆم دەرێ زۆر مامی ناکەنە مساعدە بکە مامی تر خلاص لۆ تو کردمە جادر لۆ تو تەواو ماتۆر. ئەتوو غەزوو ئیتلەر یەک دەقە جێم لێ ڕاگرت زانیت چی ئەگەر تەواو بلێ. چا دەفتەر و سارەکمان لۆ بکڕ بە چا دەفتەری دوو دەفتەریشمان بدەی ناو باڵکمان بی ئەو کات ئێمە داعاتت دەکەین ئەجە برێز دەکەین دەچین گۆشتی دەینین دەچین برنجی دەینین دەچین عەلەشیشی دەینین دەچین دۆرمەی دەینین دەکەینە قایمەک ئەتوش پارەکەی واسر کە. ئەجە بە پێ جرێم لۆ ئەتو نابی هێترە زی من لۆ جەم لۆ جەناب دوانەکە هەی هیتلەر ئەوە بە من ناکرێ سمێرم ئەوە نییە. یەک دەقە یەک دەقە دەزانم سمێرەکە تەرتیب لۆ دەکەم لۆ لۆ دەکەم بزانە زادر ئەمن شەرتان لۆ دەکەم بەس زانیت چیە بڕۆ کەک فکر دەکەمەوە جارێ قەرار دوایە دەدەم شەمۆ ئەتو نییە مەتالیبت کەمە بەس وابزانم زیاتر ئاگام لە تو دەبی. مەمنونم حسابیش بکەی ئەوان ماشەڵا عایلەکەیان قەڵەون نانی زیاتر دەخۆن ئێمە زەعیفە کەم نانی دەخۆین. ئێ تۆ یەک پارچە فلافل دەخۆن ئەمە مردینە یەک پشکی ئەو مردینە چی کەنگری بخۆین بەهارەکانی ماقولە. قوربانم مەچم مامە هیتلەر. خلاص هەی هیتلەر قەرارم دە تەواو لە پێشم نەمینێ نەمینێ لە پێشم بڕۆن. شتەکەش نەخۆشی لێ بی بینە ئێرانی. قەڵەو نانی پێ ناخورێ. بە حەیاتی خۆی تووشی هیچ نابی. لۆ؟ ئەمن دەزانم نەوەی خۆمە. با بڕۆین با توڕە نەبیتن با تووشی حاڵبەچی دیکەمان نەکا. دەی با تەختەکەم تەواو بکەم. لەگەوەی بێ فایدەیە ئەوە دەبی عیلاجێکی بکەین. بڕۆن دەلێم. جەمۆ خوتەکی باشمان لێ دەبینتەوە. دەزانم. ها هێتلەر. هەی! بەس بڕۆکەک مادیە بڕۆکەک حیات ئێستا هەموو دنیا پارەیە دنیا بووتە مادی. پارەی نەدەیە کەس کەس مشاعدە برادەر کەیف بە برادەری ناگەم مادی تێدا نەبی. ئافرین ئەوجا ئەوە جەمجەم. ئۆ جەمجەم. جەم جای هەمووە بۆ ئەم پێ دەم جەمجەم. ئەوە جەمۆ. خیتە چیە یان جەمۆ خوتە چیە؟ کورە ئەوە خوتەچیەکی عالەمیە. ئەوها. ئا بەس عاقڵیشە ئەگەر ئیشەکەمان پێکات دوو سێ عانەی دەینێ باشە. دووەرە بە قوربان جەمۆ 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 کاک جەمۆ ماندوو نەبی. بەخێر بێن بەخێر بێن. سەر سەر هێمن. ماشەڵڵا تو 24 ساعە لە ئاسن و ئەو چیشانەی. کورە پارە هەموو شتێک نییە پارە هەموو شتێک نییە بەخوای. دڵت مرتاح بی دوای بەشەرا دەمری یعنی چی ئەوەندە خۆت ماندی دەکەی؟ دەنگۆ لا بزرە زاوی هیتلەری. ئەمە زاوی هیتلەری نا؟ شێر خۆ قاویە میشەو نیمە. ڕاستە ئەمە زاوی نە. شەڕەکە بوو شەڕێک لە ڕووسیا جا من و شەمۆ چوین مشکلەکەمان عەل کرد لەگەڵ لە جیات هیتلەری زاوا غەزورمان. ئەو شەڕە گەورە و گرانە لە سەقەم سەرێ ڕاوەستا بوو. ئادی کو. دەسێم هیتلەر ئەنگۆ کردە جێگری خۆی. بەخوا جا مەوزوع زۆر مهممان پێیە حەز دەکەین پێت بلێین. یاڵا. دەزانین چیە با بچین بن ئەو دارەی خچێک دانیشین عاریت دەکەین. کورە خەم ئیشم هەیە. دوو دەقە دوو دەقە یارمەتی دەدەم سای منی ئەمە جێما یعنی نەک جێما لێ بووە هەرە تو چەند جار مساعدەی مەت کردیە. سەر چاو دیالە مشتە مادەم ئەنگۆ ئیشتان بە من بی ئەم لە خزمەت دامە. فەرموو حەیاتی فەرموو لای بەخۆی بەخۆی نەبی. بەسەریم دەچی. لا هەلە بخاتی هیتلەری. ئاخر بۆ سەریان بۆ سەری. بەخوای دەچی. فەرموو فەرموو. دەبڕۆ بە قوربان. زۆر عاقڵە مسەقەتیشە. هەبی هاوشتانە شتی وا جوان جوان شیراتی کەسکاتی تەبیعە تەبیعە خۆشە زۆر خۆشە. بابا. والله. بابا گیان کوی. باش بابا. گیانەکەم بلێ. بابا ها چەند جوانە عەینەن هیتلەری بە قوربانی ئەو سمێڵەت بم بابا. ئەتوو بەس پێم بلێ ئەتوو لۆ دائیمەن دەری هیتلەری هیتلەری نازانم چێ چێ گوتی ئەتوو قسانە من لۆ مەکەم نا مەوزوعەکە قسەکانت قەزت چییە چت دەوێ ئەتوو لۆ چیاتی بلێ شیژەکەم چ ئەخە زانی چی بابا توڕە مەبە بەخوا هیتلەر نییە پیاوەکی ئازا چەند بەجەرگ. دەزانی چیە ئەمن وەختی خۆ نییە حربی عالمی دووەم نەبیدێ دەزانی چ بوو واللهی وبالله تالله هەندێک شت ببینە فەرموو کاک جەمۆ ئەڵڵا زۆر خۆشم دەوێ زۆر. یاخوا بەخێر بێی جەمۆ خوتە چی. ئەنگۆش بەخێر بێن کاکە. چاوەکەمی وەڵا. دەبزانم چیشتان بە منە با خزمەتتان کەم. ئەوە پێم وتە پێ پێ بلێ مەوزوعەکەی. کاکە دەزانی چیە تو ئەمە بەخۆ دەزانی ئیتلەر غەزورمانە. وەیە. دەمانەوێ ئەمە ماوەشی دانیشین ئیش نەخوێنین ئەو کابرا خزمەتمان بکا. بەخێومان بکا. بەخێومان بکا بە کورتی. ئەدە عیلاجێکمان ببینەوە چ بکەین باشە. وەڵای چ بکەن چ بکەن کورد بچم بەخۆ زانی ئەمن جەمە خوتە چیمە. لۆیان نەکرێت تو کاکە. خوتەکەتان پێ برێم پێتان سەر نەگری. ئەمە کورە ئەمە هەم لەو دوا لەناو ئاگری دروست بووین تو حەقت نیە پێمان ئەتوو لێی دانێ وە بەسەدا دەڕۆین. تەئکید؟ تەئکید. باشە خەزوورتان ژنی هەیە؟ ژن؟ بەخوای لە مێژە ژنەکەی ئەمری خوای کردیە. ئەرێ وەڵا مرد. ئەو بەدری منە. بەڕاستە تو؟ ئارێ وەڵا. توری خوارد بە پیاز تێگەیشت ڕاست مرد. هەلۆ گۆڕێ توری خوارد ڕۆژ پیاز ڕاست مرد. خوا ئەنگۆی خۆش دێ ئەگەر نەمر با ئێستا ئەنگۆ حسابتان لایە چکە بوو. دە با ئەمە خوتە چی لۆنگۆ دانێ. ئەو کابرایە ژنی نییە. ناوەڵا. ژنەکی لۆ دەبیننەوە. نا کاکە غەرەتە شەمۆ یەکجار دێتە مشکلە ژن بێتە ناو مەوزوعی ئەو کات ئێمە یەکجار رزق بڕ دەبین. کورە بابە خۆ هەموو ژنە چ خراپ نییە نا لە هەزارە دوویان باشە باش باش نیە لە هەزارە دووی. کورە بابە ژن هەمووی باشە ئەنگۆ لۆ زەمی ژنی دەکەن. وەڵا. ئەدی لۆ ئەنگۆ ژنتان هێنای مادام خراپ. تمشە جەمۆ سەر ژنانی. تخوا سارە لە شەمۆی بکڕم. ئەی بابا من لەگەری دەچمە دەرێ دەم باتم پیاسەی ئەی حەز لێ نیە کچەکە شت لەگە مێردی بڕواتە دەرێ بە سەیارەی. دەزانی چیە چیژی من با پێت بێم یەک قسە ناکەمە دوو یەک و دوو نییە ئەمن لۆ شەمۆی جارێ هیچ سەیارەک ناکڕم لەبەرئەوەی حەز دەکەم کاسبی بکا. کاکە ئەوە ژنمان لۆ هینا بەس ئەمە چ ژنەشی لۆ بینین. خزمتان نیە؟ بەرێ واللە. ژنەشی لۆ بینن لە خزمی خۆتان بی بەس خەدمایل بی. یەعنی لەولا سەر بەولا نەبی سەر بەولاش نەبی؟ وەڵا ئەز ئەوەش بە کەیفی خۆتان بەس لە خزمی لە خۆتان بی باشترە. چمە بێوەژن مایە شەمە بێوەژن مایە ئەمە. دیکو ئەمە 45 ژنمان هەیە بەس مێردیان بەجیان هێشتێ چوونە خاریج. بەڕاستەوە؟ یەعنی بێوەژن زۆرە نامە؟ زۆر زۆر نییە. ئێ وەڵا باش. ئەدی مادەم کاکە مادەم ئەوەندە بێوەژنەتان ئەدی لۆنگە خەمەش لەو خەزورەتان ناخۆن هیتلەر. وەڵا زۆر مسەقەفە بە قورئان. تەواو تەواو خەمی لێ دەخۆم. جەمۆ زۆر عەقڵە ها. نانە زیرەکە. یانی حەل دەبی ئەوها؟ ئەگەر حەل نەبوو ئەو کاتی شتەش کتەبە دادەنێم. وەڵا باشە. ئەرێ وەڵا. چ بکەن ئێستا ئەمە؟ بەس ئەدی شتێک لۆ من. دە دۆلاری دوای بدێ باشە. خەمت نەبێ وعدەکە لۆ ڕاوەندە. دە دۆلار؟ ئەچێ. کورە بابا ئەنگۆ دە دەفتەری وەردەگرن دە دۆلاری دەنە من. چی دە دەفتەر بە چی وەرەگرین ئەمە؟ کورە کو وەرناگرن بە قورئان ژنە بین ئەگەر دە دەفتەرتان وەرنەگرن کورە حەقتان هەتێ نەبێ. خۆ هیتلەر ڕاستی نییەوە لە دوای بلا خۆ ڕاستیە. ڕا ڕا بە تەفاهمیە لەگە چێتە دە دەفتەر؟ کورە لە گەنگۆمە. چێ دە دەفتەرە؟ زۆرە پیاوەتی لۆ چێ چێ بکە. دەفتەرە چێ دەفتەرە؟ چێ دەفتەرە؟ کورە وتان دەفتەر. دەفتەرێ تو؟ نا وەڵا. وەڵڵاهی دەفتەری ئێستا دەکوژم. دینارم پێ نییە ئەوە تو وەڵا. کتابی. دینارم پێ نییە وەڵا. ئەوە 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 کتابە منیش قەلەمم. دەفتەرمان لە چێ بوو؟ کورە لە باش. ئەگەر ئێستا بن کراتان پڕی دەفتەرە بەس لەگە خۆتان چێ بکرا لەگە چێ لەگە چێ بکرا؟ دەتەوە؟ کورە لە گەنگۆمە. کورە لەگە چێتە تو جەمۆ؟ دەستە سەر. جەمۆ زانی چی خوتەکە لەدا نەیزم نەتمە پێنمە وعدەکەش لۆ ڕاوەند ناکەم. ها تەواو. کورە دەی. خوتە لێ. ماوە؟ ئەرێ. دەرتان لە گیانم. ها چت بە بابت گوت حەیاتم؟ پێم گۆ. ئێ. ئێ وەڵا هیچ. یعنی ئەو بابەت نییە لە حەربی عالەمی دووەم 70 ملیۆن کەسی بە کوشتندا 85 ملیۆنیش بریندار بوون هەموو بێدەست بێلاق بێ ئەوە یعنی عیب عیب. ئێستا دەیەوێ ئەمنیش بکوژیتن ها؟ لۆ بتکوژی؟ ئەدی بابەت هیچ نییە. پیاوەکی کاسبە کاسبی خۆی کردێ و ماڵ و مڵکی پێکینایە لۆی پێ دەرێی. ئەتوو بەڕاستە کچێ بەینی خۆمان بی بە کاسبی ئەو پارەیە کا پەیا دەبیتن؟ بە قورعان هیتلەر نەبی ئەو پارەیە پەیا نابی. دە مەزرەعە و چار پێنج چیا لۆ خۆی نازانم چ چوو 25 هەمەڕ عەیبە عەیبە هەها پێ بلێ بلێ ئەو زاوایەت گوناحە فەقیرە یانی نییە پشتگیری نییە پشتگیرە چ بێنن ئەوەی دەسوورێتەوە ئێرە بلێ نیەتی گوناحە گوناح باشە حەیاتم. وەڵایی پێم گوت. ئێ. گوتی یەک دیناری نادەمێ. ئێ. گوتی بەس ناڵێم ئیحتاج و موحتاجیش بێ. ئەوجا ئەمە ئیحتیاج چییە یانی قابیلە. گوتی لەبەر قسەی خەڵکی سبەینێ خەڵک پێم بڵێ بڵێ وەڵا زاوای بەخێو دەکا. گوتی چ بە خۆم برێمە ناو عالەمێ ها. نێرم بچمە دەرێ. قەیناکە حەیاتم خۆ مەوزوع ئیحتیاجی نییە خوا ڕزقی پشیلەش دەداتن وەیە یان نا. ئێ وەیە. کەس لە برسا مردیە؟ نا کەس لە برسان نەمردیە. ئێگە با نان خواردن بێ ئەمن دەتان 24 ساعت نانی بخۆم بەس ئەمن پێویستم بە هەمەڕیە بە سوپەریە بە شتی جوانە. کوڕە بە خوای نایبینی. ئێ لۆ؟ دەزانی لۆ؟ ها. با من دەست ساغڵم نیە پارەی بدات و قەت نابینی سوکان بە دەستەوە بی با باشت پێ برێ مزگێنیت دەمێ. ئێ لۆ لۆ حەیاتم لۆ لۆ یانی قابیل ئەو بابە چەند ساڵ دەژی 170 ساڵ دەژی بە قورئان شێست 70 ساڵ زیاتر ناژتن ڕەبی خێر لە پارەکەی نەبینی. وە لەگە چیتا؟ لەگە بابتم. لۆ لەگە بابم؟ ئەخ مەعقول نیە ئەمە بەبێ سەیارە بەبێ هەکرێ چیە جوانیە لە بۆ من یانی هیتلەر هیتلەر خەزورم بی ئەمن بێ پارە بم ها دوای ئەو پارەی لۆ چێیە سبەینێ دوز بەیەک دەمریتن ئێستا ناو قەبرەکی یەک مەتر بایی ها ڕەبی خێر لە پارەکەی نەبینی. خەزورمان هیتلەر خۆش بی یانی بەڕاستی شیوەکە چ بوو ئەرێ؟ ئەرێ شیوەکە چ بوو ئەرێ؟ تەشریبمان کردووە. تەشریبمان کردووە کاکە. تەشریب کراوە؟ بەرێ. بەرێ بەرێ گۆشت تێدایە؟ بە گۆشتی گۆلچێ. چێ گۆل کرا؟ کورە بە گۆشتی گۆلچێ. ئێ قەیناکە چێ گۆل کرا یانی بزەبت؟ کورە گۆشتەکە گۆلکە نامەجەلێت. گۆلکە چ چ چ کورە گۆشتەکە گۆلکە نامەجەلێت. لێی گەڕێ زۆر برسیەتی. ئێ قەیناکە با بچم بزانم شیوەکە کوە. دەبڕۆ دەی. ناخۆ دەبم لەگە چێتی؟ ژنەکە ڕجاچی ئەو خوارە دەکەم ئەو خەمە خەمی تۆ نییە ئەوە مشکلەی مەیە ئەتوەندە خەفەت بەخۆ بە قورئان خۆت هیچ کردەوە بەلاش و عەلاش. جا مەنزەرەکە تۆ بزانم گۆشت تێدایە یان نا؟ ها. هەموو گۆشتە؟ خوایە خوایە ئەو هیتلەرە هەلە بۆ مە بلێ بوو خەزورێکی موحتەرەم عاقڵ دایمە گۆشتمان داتێ بخۆ چون خۆ باخەڵک بۆ چی وەی بزانە بزانم خۆی چ دەکردیە دەبینی؟ ئەوە خەفەت ئیشی مەیەوە. دەبا باوکم بێن جا نان ئەخۆینەوە چی ئەونە پەلەتانە؟ باوکت کەژێ خەمی باوکتە تو. دیاڵە چاوەکەم دەی ئەرێ شەمۆ نەکوێیەوە؟ دوسێ دەقە مایە دوای دوسێ پارچە گۆشتم نیە دەبم ناو سەمونەچی بشارە لۆ شەوێ. ئەیە بۆ ئەڵاس تۆ زەڵاتەکە بکەی. تاقەتم نیە ئەدە لۆ تاقەتم نیە یاری کە لۆم تاقەتم یاری من شەمۆ دەم تاقەتم نیە لۆ بازنی چ عەیبت نیە دەو بازنانم دەی دا بە هیتلەری کڕەوە چی باوکم بۆی کڕیم. باوکت بۆی کڕی؟ ئەی چی؟ ئەدی لۆ بە باوکت نارە کراوەکەی سەرم بگۆڕی؟ کڵاوەکەو چیەتی ها سەیری کە وەنە گەڕاوە بەناو دار و درەختا داری کۆ کردۆتەوە. وەڵا ئێوە ڕۆژی توشی برادەرەکەم بووم کراوەکەی ئەوها هەرداوە سەری بۆن کرد گوتو بۆن گرم خایری ئەرێ بە سەری بابم ئەرێ وەڵا درێ بن هەنگری کابرایە. زام سەوزەی ئەمساڵ بۆ هیچ ئەوە جوان نییە. کچێ ئاوی نادەن. باشە ئەرێ لە کوێنەوە ئەزام چیشان لێ هات. کوڕە خەرکی بابم. لای بە باوکم وت پێشکم پێ بڵێم خانووێکمان بۆ بکڕێت. خانووتان بۆ بکڕێ؟ بەڵێ. ئێ منیش دەچم بۆ کڕین. چیە چی بۆ لای ئەچی چی پێڵێی؟ چ پێ دەڵێم دەڵێم بابە وەزعمان شڕە و پارەمان نیە و سەیارەمان دەوێ. ئەی ئەو ڕۆژە نەچووی بۆ لای چی پێ وتی؟ ئۆ هەر دەریشی کردم. بۆ؟ هەر پێی وتم گوتی ئەو منان گۆم خۆش دەوێ یارمەتیتان دەم بەس باسی سەیارەی نەکەن. ئێ جا زانم لەبەر خاتری مێردەکانمانە بزانە هیچیان ئیشەکەن لە داخی ئەوانیش لە داخی ئەو دوانەش ئیشت بۆ ئێمە ناکا باوکم. نا وەڵا هەر لە ماڵە پاڵ دەدەنەوە کچێ ڕۆژ دار دادەنیشن قسەی قەڵەو قەڵەو زل زل دەکەن. حەقیەتی نا خۆم نەزانم باوکم ئیسا بڵێن ڕوح ئەڵێ بۆمان نەهێنێ بەس کە ئەوانیش ئیش نەکەن ئەڵێ مادەم مێردتان هەیە تر بۆچی. ئێ چ بکەن هیچ ئیش نییە چی بکەن. مەجالم نییە. هەها کچەکانم چۆنن؟ بابا گیان چۆنی؟ دانیش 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 چکە دەزانم ئەتوو سێ جار هەڵدەستی تەواو بەس ئەوە ساعتەش کرد ناتان یەک جار هەستی. ئۆی باوکە. ها وەزعتان کووە؟ وەڵا باشین. قسەم لۆ بکەن چتان دەوێت چتان ناوێت چ هەیە چ نییە لە گۆڕێ؟ خۆشی چی هەبێ؟ قابیلە نەزانی بابا. با هەندێک شتم ئاگالێ بەس بزانە با پێت بێن حەز دەکەم کوڕەکان ئەو دوو کوڕە ئەم بە کوڕی خۆم حساب دەکەم زاوای من بەس کوڕی من حسابن دەمەوێت هەردووکیان ئیش کەن کاسبی بکەن ئەو جا سیارەی لۆ دەکڕم ئەوی توش نازانم خانیە بە خانیە باشە. چۆن ئەزانی دیارە گوێت گرتبوو. ئاگام لە هەندێک شتی هەیە تێگەیشتی یەک و دوو سێ کەرەوز ئەوە تێکەل نەکەی لەگەڵ کەرەوی ئاگا لە خۆت بی یەک دوو سێ تەواو okay باوکە بۆ کوێ ڕۆی؟ تەواو من دەڕۆم چی شتێ بلێ نیوەڕۆ لەگەڵ منان خۆ خواردنێکی خۆشە؟ تشترێ گۆڵکەکەیە سەریان بڕیە دەزانم ئێ ئەی هیتلەر بڕۆ عەبدال. بزانم ئەو هەڵایەی چیە؟ ئەدی ئەمە نەمان گۆت ژنی لە جەنابت دەینین؟ ئەمن ژنی دەینم؟ ئا ژنی تینایە و ئەوە داش دشتێ دەرێ چوکلێتە. یعنی ژنتان حازر کردیە لۆ من؟ ئا تەبان. یەک و دوو قبول ناکەم لە هەردوو کیژەکانم ئەوە یەک لە هەردوو زاوایەکانش قبول ناکەم. دوو. بابە ئەمن ژن بە کەیفی خۆم دەین دوایە ئەمن پاش ڕەحمەتی داکتان ژنی ناینم. ئەمن نامەوێت نەسلم هەبی ئیلا لەنگۆ لە زاوایەکان و کیژەکەم بەس. تێگەشتی؟ هەڵە بۆم لێ دەرێ دەدوا سڕێنێ دە سڕا. لەگەرە من مەلێ لە دوو من بەسەکی خۆت بدێ ئەمن تەواو قبول ناکەم ژن ناینم ئەنگۆش کەیف خۆتانە چ دەکەم چیژی من بابی من یەک و دوو کچەکانم یەک و دوو زاوایەکانم ژنم ناوێ نابی یەک دوو سێ ژن لۆ دەنی تەواو. بەس نابی ژنم نا ژن ناینم هەی هێتلا ئەم ڕۆیشتم. مادەم ژنت ناوێ لێدا. مام ئیتلەر مام ئیتلەر ها جادر دیسان شایەکە کوو بوو؟ شاشم خۆش بووە. شایەش گەرم بوو یان نا؟ گەرم بوو زۆر گەرم بوو شیرتێن وەڵای شیرتێن بوو بەس گەرمیش بوو. هیچ مشکلەمان نەبوو نیە؟ دە پارە دۆرە زوڕنایەکە بدە باشە مامە؟ بەلێ. پارە دۆرە زوڕنای. یەک و دوو سێ پارە نادەم. لۆ؟ لۆم پارە دەم؟ ئەدی چێ پارە کردی مامە؟ چێ؟ ئەدی لەسەر حیسابی توی نامەن وتمان ژنی لۆ دەینی. زانی چی زادە؟ ئەتو هینات هینات سەرچاوم ئەتو بە من گۆتی ئەمە فیلانمان دانایە لە بۆ ئەوەی ژن لۆ بین. ئەجێ مامە خۆشمان دێ پێگۆتنی لۆ چییە؟ والله من لە خزمەتی تو دانێ باشە مامە ئەو خۆ دەبینی ئینسان دەبی هەندێک ڕاستە ڕاستە بە خۆم دەردین ڕاستە چەندە؟ یەک دوو سێ وەڵا 30,000 مام دی. یەک دوو سێ 30,000. ئازتان یەک دوو سێ 30,000 نام دەرم یەک دوو 20,000. ئەوی کە دایەکە بە خۆت دەی نازانم. یەکی پێنج لەگە شەمە. ڕاستە با پێت برام یەک دقە خۆ دەم مەکە شۆش مەکە یەک دقە. کاکە ئەمن ئەم 25 ەکەی دەم بەس پێنج دەینیەوە. پێنجەکە دەینمەوە ئێستا. ئێستا دەبیبینیەوە. ئێستا لە دەینمەوە چاوان. 25 ەکان زۆرن. بە بنیشت کوردی دەدەم باشە؟ بنیشت کوردی چە؟ نییە شتی وا بنیشت کوردی ما بنیشت کوردی نییە تێگەیشتی زوو دەینیەوە پێنج نییە پێنج هەزارەکە زوو بە. یەک دوو سێ. یەک دوو سێ دەبڕ دەی. زۆران بکەیەوە یەک دوو سێ باشە ئی منەوە تلۆ بم دەی. وا دەبینی بە خۆم مشکلەم هەیە. ئەرێ هەنار ئەتلۆ بە بابت نارێ با خانێکمان لۆ کڕی. پێم وت. ئێ. وتی جارێ بوەستن. ئێ کەژێ بوەستن بوەستە بوەستە بە ئەفسانە تو بینایە تا کەژی بوەستم ئەمن. ئێ جا تۆ بۆ خۆت ئیش کە و با خۆت بیکڕە بۆچی چاوە دەستی باوکم. کچەکە بابت دەوەرە مەندە بابت هەیتی. دەبا خانێکم لۆ کڕی قابلە خۆ گوناحی ناگەن. وەڵا نایکڕێ هەتا تۆ ئیش نەکەی نایکڕێ ئیش. ئەی ئەوەندە وا دەبینی وا دەبینی شێڵ ئەو لاقل وا دەکەی تو شەڵ. لەبەری بەسەر قاسماوە. وا دەبینی شەڵغەمی دەفرۆشم زەرەرم کرد. کرێمسیم فرۆشت کرێمسی تاوایتەوە. ماشەڵا ئەو ڕۆژێ من کرێمسی نەفرۆشم ئەو ڕۆژێ هەموو ڕۆژان گەرمترە ئەو کرێمس ڕاست تاوێتەوە. ئێ باشە ئێستا تۆ من چی بکەم؟ برێ بابت برێ برێ بابە خانێکمان لۆ بکڕە بەشکەم لە خۆمان لە کۆر کرێچی دەبینەوە. کچێ پێم نادرێ بە قورعان پێم نادرێ مانگی 300 هەزاری کرێی خانی گەلە زۆر ئەی دەڵێ ئەو خوایە. ئێ وەڵای پێم وت. وتی جارێ بوەستن پێشی ئەڵێم ئەم جارە. ئەتوو کراسی کوردی و زێڕ تەمیز مشکلەت نییە. ئەی دەوایە باوکم لە خوا بەزیابێ هەیەتی و. بابە بەس لۆ من نیتی. بەس لۆ من نیتی. ئێ بۆچی نیەتی لە خوا بەزیابێ. ئەگەر لۆ من هەیبا ئێستا خانێش لۆ من دەکڕی. کراویش لۆ ناکڕی کراوە ئەوە دەبینی ئەوە یەک دەستانە لەبەرما. دەوای تەکڵ عەیبی نییە. بۆ تر شایێ بۆ تر شایێ بە قورعان. باشە باشە ئەم جارە پێ ئەڵێمەوە. خۆشت گۆڕیە؟ نەبوو ئەچین بۆ سەفرە. لە چێ غەرزور لە چێ غەرزور ڕاستن سەفرەی. دەبا بڕۆین. دەبا بڕۆین دی. بۆ چی بڕۆین؟ سارە. ئەو سارەیە؟ لۆ فشە پێ دێ؟ ناتەوێ بڕوا؟ وەڵا ئاخر بە چی ڕۆ؟ بێ پاڵ. ناتەوێ لە ڕێیا هاو بکا؟ با. ئێ تەواو دە سوار بە. هەستە با بڕۆین. وەردێ وەرە لۆ هەنە بە خاوی دەڕۆ. ئەخە زانی چی پیاوە گیان تخوا زۆر سەریع مەڕۆ. لەبەر خزمان با بە چاوە نەبی شتێکمان لێ بێ. دەرکەی جوان کۆ دەرێ ماری کافری دەرکەی کافری دەکەوێ دەی بەسەر خۆ بکەوە. جامە لای خۆت بکەرەوە. جام کردەوە هەم کردەوە هەم لا چتۆش کردەوە. ئەزانی چیە؟ ها. هینەکەم بیر چووە. چێ؟ یاپراخەکەم بیر چووە. ئەی بڕۆ بینە ژنەکە دەی. باشە بەس ئاگات لە خۆت بێ ها. سەبر پێوە دە سەبر. دەرێ ماری جوولەکەیە. دە باشە باش. یا اللە. دەوەرە ژنەکە وەرە دەی دەی چاوەکەم دەی. دەوەرە دەی. ئەو جامەت خان کردەوە تو؟ دە باشە دەی. بەس بیرکەمە کوێوە؟ خوا بزانین لایتەکە پێ لای. چی؟ بزانم لایتە پێیە؟ نەوەک شەومان بەسەدا بێ جوانە ها؟ بڕە وریا بە عەیاتم. باشە. تۆ مەنجەڵەم لێ بگرە. بینە مەنجەڵەکە بینە. داڵ دەی. ئەم تۆ بێ کوشتنە بەرە دوا ماڵ ئاوا. ئەرێ مار دوو قەل قەل سوگنی ئێستا لە دوو من غارە دای بەبێ مشکلە تۆ سوار. بەرە دواوە. هێواش هێواش خاڵی کافر نییە. دە سوار بەدێ. لە ڕێ بە نەرمی دەڕۆین بە سەبری بە ئیسرعات سەفرەشی خۆش دەکەین بەبێ مشکلە ئەوجە بابانش زەقەزەقی چاوی. ئەزانی چییە؟ باشە عەیبی نییە. بە ئیسراحەت دەڕۆی. ئاوێنەکەشت چاکە؟ دەبی مارێ کاک شەمۆی نین لە گەرمان؟ وەڵا نازانم چین بە شوێنانە؟ وەڵاهی بێدا دەچینەوە باشە؟ باشە بەڕانیش لێمان نادا. بەس لە ڕێ زۆر بە نەرمی دەڕۆی. ئا بە قوربان بەس تخوا من شۆش مەبە باشە؟ چەپڵەشت لێ مەدە. خەمت نەبی نا. بە بڕدەی نەکا خزمان چاوەنەفس زۆرە. ئەتوو ئەوانە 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 زیاد ئەوانە با با وەنیە؟ زانی چ بکە؟ دەستکاری ئەوی مەکە نا دەستکاری ئەوی ئەو هەلێکەوە ها یەک تخوا ئەو جامە لۆخایان کەوتە لێ زیاتم دەی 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 عافیە دەست خۆش باشە باش دەڕۆم ها ئەو لا لا ئەگەر لە خۆت بە ئاوێنەکە تاکە ئاوێنەکە جامی چیان لات کردەوە بایا دێت و لای خۆتەوە جامی ولا قەپات کە باشە باشە ئەو بای نا چاوم دەدا لە باش تۆ ئەو تا ئەو ئاوێنەیە چاکە چا ئاوێنە ئەو ئاوێنە ئەو جامەت قەپات کە تخوا درم پێتون بوو بە مروری خراپ وەڵای ئەم زۆر عاجزم. خێر؟ عاجزم کاکە. لەبەر چ؟ خوتەچی فاشلی دانە ئەمە حەزم لێ خوتەچی عەسکەری مەدانێ. خوتە ئیجتماعیمان ناوێمە. خوتەیە دۆڵ زومای تێدا بی؟ نابی. یان خوتەکە سەری نەگرت؟ ناوەڵا. ئیدریتەوە چ؟ ئەرێ بەخوا ئەرێ وەڵا. کەرە بابە بزانە چ ژنەکتان لۆ کابرای تۆ کابراش ڕازی نەبووە. بەڕاست خۆ بڕۆ کاک ناشیرم بوو. ئێ چ بکەم یەکی ڕەشی پوتەی ناشیرین بێم چ بکەم؟ ئێ پارە بەخۆت دەزانی کابرا مەدفەعی دەفرسێتە پارەی کەم ژنی ناشیرین پێ دێ. پارەی زۆر ژنی جوان پێ دێ. ئەتنۆ گۆژین لۆ بینە؟ مشکلە ژنی نا نەبوو؟ ئەخ دەسێم بێوەژنتان لۆ دیتەوە. بێوەژن بوو کاکە تۆ؟ ناوەڵا کچ بوو بەس قسەکە عەقڵم نەگرت ناشیرین بوو. ئێ چ بکەم؟ یانی ئێستا ئەتوو ئیدریتە خوتەکە سەری نەگرت؟ ناوەڵا سەری نەگرت. یان دەسێم ئەگۆ بە هیماری شتەکەتان کاکە کردی. خوتەکمان لۆ دانێ عەسکەری بی وەعدی پیاوان 20 دۆلار دەمێ. خوتەتان لۆ دانێ؟ ئا. لۆ؟ کورە بابە خوتەی کونەمە دادەنێم. لۆ؟ دیتان ئەوی ڕۆژێ چ لەم بێ منەت بوون لۆ خوتەکەی؟ ئێ ناکە ئێستا منەتمان پێ هەیە. چەند دەدەنێ؟ 20 دۆلار. 20 دۆلار؟ لۆ بەس نییە؟ بەسە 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 لۆ لۆ. دوو دەفتەری وەردەگرن. کورە چی دوو دەفتەری وەردەگرن؟ چەند زوو پێت گوت؟ کورە پێم نەگوتی وەڵڵا. سڕی ئاینی کەشم. کاکە بەخوای دەفرسمان وەرنەگرتیە ئەمە. بەخوای برام شتی وانیە. ئەمە دوو دەفتەری وەردەگرن 20 دۆلاری دەنە من ئەمن ئەو خوتەم و تێدا نانێم بۆ دەی. خوتەکمان لۆ دانێ بە قوربانی ئەو سمێرەی من کە تازە تراشیە. شتانە کرا من ناخوا ئەم خوتەی دانانێم تێدەگەی ئەگە نیو بە نیوە لەگەرم بەش دەکەن دادەنێم ئەگەر نا دانانێم. نیوە بە نیوە؟ 22 دۆلار تەواو. چەند؟ 22. 30. زیاد. کێران درت نەرم بۆ هاز. بکەم کاکە حەل بی مشکلەکە حەل بی. زۆرە 30 دۆلار زۆرە کاکە. تو بەس عەیبە لەبۆ کوت پێت گوت دوو دەفتەرمان وەرگرت بە یەک دەخەی. وەڵڵا نەگوتی کاکە. بەڕاستە؟ وەڵڵا نەگوتی. پێمە لە با نەزانیت. پێم نەگوتی دوو دەفتەرم وەرگرتێ. وەڵڵا جەمۆی ئەو بەخۆی وەم نەگوتێ. بەخۆی قۆڵ بڕە. لە خەوی نەمگوتی دوو دەفتەرم. وەڵا تو ما خۆش دێ. باش کاکە. وەڵا برام ئەمن خوتەی لۆنگۆ دانانێم. دو. بە خۆت بزانی ئەمن جەمۆ خوتە چیم پێ دەرێ. وەیە. ئەم ها خوتەشتان پێ برێم ئەنگۆ ناتان یعنی بە ئیمالی دەیکەن. تێدەگەی؟ وەیە وەیە. ئەزا من دانانێم ئەگە دوو دەفتەرم بدەنێ دەیکەم ئەگە نا ئەمن خوا حافیز. تێدەگەی؟ لە خۆتان کەیف خۆتانە. خوتەی دانێ. چەند دەفتەر؟ دوو دەفتەر. لە دوو جار سەرچاو. دیارە ئیشتان نەما؟ سەرچاو. هیچ کەس نەکرام. دوو جار بەخێر. دوو دەفتەر ڕسمی لۆ دەکەن ڕسمی پشتوە. کورە بابە منەوە ئەوە یەک سارەوە چەند سال لەگەڵ لەگەڵ ئیتلەری دەرێن دینارەش نەداتنێ جەنابیش دوو دەفتەر ئەتوو لۆیە نییە 35 ساڵە چاکەتی لەنگەی لەبەر دەکەی لەبەرەوەی زمان پەلە. ئێ چ بکەم کاکە؟ زمان پەلە قسەی مەکە سڕت خەین بی دەوەت بگرە کەپوت بگرە جێت بگرە چاویشت بگرە ئەوە یەک پێت بگرە. هەموو جێکت بگری سڕت هەر کەشف دەبی. وەڵا. وەڵا کورە چیە کەیفی بە تو دێ؟ وەڵا هیچ. دنیا بنیا کەیفی بە تو نایە دنیا بنیا دوژمنتە کو کەشف ناکەن. وەڵا. وەڵا خەڵک کەشفی کردێ تەواو. چێوە؟ کڵاو بۆ گەری چێوە دەچی؟ مەرحەبا. مەرحەبا. مامە چۆنی؟ مەرحەبا مەرحەبا. مامە. وەڵای ئەمە بەڕاستی زۆر زۆر مرتاحین زۆر زۆر دڵیشمان خۆشە. ئەرێ بە قورعان. یعنی ئەو خەبەرە خۆشە چیە بڵاو بوویتەوە لە مەنتیقەی کە خانیت لۆمە کردن؟ درێ مامە سێ خانی کردی. ئەوە لۆ خۆت بی. ئەوە ئەوی دلۆم بیتن. ئاگات لێ هەرسێکی؟ ئا زۆر جوانە. یەک دوو سێ. مەمنونم بەس یەک گلەییم هەیە. ئەو خانە لۆ من گچکەیە بەخۆ دەزانی جێمە نابیتەوە. ئەوە فەرقمان هەیە لەگەڵ کاک شەمۆ. ئەوجادی ئەولای تو ئەتسرێ. بەخۆی ئەمن ڕام لە سبوخەکەی نییە. حەزم بە ڕەنگە چی وەها تبنی هەبا خۆش بی جوانتر بوو. تبنی بی ئا. وەڵڵاهی ئەمە مەمنونتین کە ئەتۆمەت لە کرێچیاتی قورتار کرد. بەس با قسەتان پێ بلێم. ئەسڵەن ئەو خانیە لۆنگۆ نییە. نە لۆ تووە نە لۆویە چونکە من سێ زاوام نییە تەماشاکە چاوتان کۆرەیە سێ خانیە دوو زاوام هەیە ئەوە لۆ خۆم ئەو خانیانم حەزر کردیە لۆ کرێ. بەڕاستێ تو؟ ئەنی دەبی بە کرێ بدەم ئەنگۆش هەردووکتان هەریەکە خانیە کرێکەی وەردەگرن لە بۆ من دەینن. بەڕاستێ تو؟ ئەنی کو؟ یانی ئەمە بینە حەرەسی وەی؟ نەک حەرەس ئەتوو دەچی کرێکەی وەردەگری ئەوەش دەچی کرێکەی وەردەگری لۆ بۆ من دەینن تێگەیشتی؟ ئەدی ئەمە چ بکەین؟ ئەی زاوای من نین ئەنگۆ؟ ئیتر دا ئەو ڕژی زاوای دووە. بینن دوای پارەتان دەمێ. خەینا کەنا ئەتوو ئەتوو وەزعی مە نازای ئەمە کرێچی بەستە زمان قوڕبەستە. شتەکتان ئەوە ئەوە هەشت ساڵە ئەو چاکەتەی لەنگەی لەبەرە. هەرێ ئەتوو ئەمن بێتامت کردیە کاکە چاکەتەکەم هەر لۆ هاتیە لە ئەڵمانیای لۆ تو هەدیە باش. دیالە. دوای ئەرێ بە کچەکەت بە کچی خۆم بە کچی خۆم پێ لە باشە شتێکدا. بەس ئەو خانێشم دێ باشە مەمنونتم بە قورعان. خانێکە واز بینە پێتم گۆ لۆ کرێ لۆ کرێ ئەتوش زانی چیە شەمۆ تو زۆر متأثر بەڕاست. بزانە چەند فەقیرە. فەقیر ملامحی ملامحی تەماشا دوو چاوی چاوی دوو چاویشە یەک دوو خلاص ئەم ڕۆیشتم علاقەم نییە ئەنگۆ وەچی گوتم لە پاشە من قسەی ئەی باش سەرچاو ئەم ڕۆیشتم. ماما ماما یەک دوو سێ باش ڕەمی خڕۆ ئەمە وابزانێ ئەو خانەی لۆ مەکردیە کاکەوە. باس تەماشاشکەم زانیم لۆ تەماشا چ بکەین زگمان بە خۆمان دەشتێ. ئەرێ خۆ ماوەک نییە؟ نا وەڵا ها بەتاڵە. لۆ خواردنەوەش؟ هیچمان نییە. بڕۆ بکڕە. بڕۆ تا چیە بکڕیتن؟ بڕۆ بەرمیلە داوی بینە. بکڕە بە پارە. پارە ئەوە ئاش بە پارەیە؟ ئادی خۆ بەلاش نییە. یعنی هەموو شتێک بۆ پارە؟ ئادی. ئینسانیەت نەما بە یەک جای خلاص؟ هەر هیچ نەمایە. ئەلا کولی ئەو کابرای تەلەفۆنی کرد ساحب خانیەکە. ئەرێ چی گوت؟ 20 تەلەفۆن هەر تەلەفۆن بە هەڵ نەکرد. هاتە گوت توت توت دیت دیت جواب نەداوە من. داخە عەیبە. کو عەیبە سێ مانگ قەرداری نەما. ئاخە من قەردارین کو دەبی جواب کابرای على كل بزانت هەموو سوچی بابت ئەگە پارەی بدام ئەمە ئێستا تووشە مۆزوعی نەدەبوو. ئەی چی لێ بکەم؟ وەڵا من بابەتی خانەی لۆ دەکڕم سارە لۆ دەکڕم و ئەو دەرکەشە. ئەگە هات بلێ پیاوەکەم مەشغوڵە نەخۆشە. ئەوە هاتم کێ ئەوە هاتم. سلام علیکم. سلام بەخێر بێ فەرموو کاکە. ئەی شەمۆ. فەرموو. چۆنی؟ سەرچاوم بەخێر بێ. چاوەکەم. وەڵا تەلەفۆنی هەر جواب دەوە جواب کاکە. وەڵای دەزانی چیە بەڕاست پێ بڵێم خۆزان لە ئەسنای خۆشتنا جوانی ئەتوان. کرێخانی؟ سێ مانگە کرێت نەینایە برای من وەکو دەبێ. ئێ قەیناکە با ئەوە با دوای وەستە کردو دەکەن پارەی باش دەدەن خەمت نەبی. نابی. سێ مانگە ئەمن دێمە ئێرە دەمنێریەوە ماڵێ هەموو جارێ بە تەکسی بێ وەرە و بڕۆ ئەوە بە من ناکرێ ئەو کە پارەکەم دەدەی. ئەتوو جێ بدە من ئەتوو وەرە پێش ئەمن وعدی پێوانە دەدەمێ خەزورم جەڵتە لێ بدات. ڕاوەستان نییە ئەو جارەی جارەکەی کەش وەت گۆ. هەر خەزورم جەڵتە لێ بدا یەک کۆمەڵ پارە لۆ دەینم. لۆ ئەمن چاوەڕوانی ئەوەی کۆمە تا خەزور جەڵتە لێ دا. وەڵا ئەوە تەواوە. کاکە ئەمە دەوڵەمەندی خۆ فەقیر ئەمن خانیم بەکری داوەتە تو کاکە ئەمە چیش کاکە ئەمە دەوڵەمەندی خۆ دەرۆسەکەری نە کاکە مەوەسەمان باشە. عەلا کولی دەوڵەمەندی پارەکەم دێ برا. پارەکەت دەمێ بەس بە یەک شەرتی گۆرانیەکم لۆ بلێ. لۆ. ئەوایە. ئەمن هاتیمە کرێخانی وەردێم یان هاتووم کلیپی بکەم کاکە. ئێستا بزانە ئێستا چەند قەرداری چەند مانگ؟ سێ مانگ. سێ مانگ ئەو مانگەش؟ ئەوە چار. چار مانگ. چار مانگ کرێ لەگە گۆرانیەکی وعدی پیاوان بی دەکەمە وەسڵ بە خەزورم دەلێ پارەکەت بداتێ. ئەو کە پارەکەم دەبێ. ئەم کۆپلەکم لۆ بلێ. چ گۆرانیەکت حەز؟ هەر چ بیتن. حەزم مەدرێت و. هەر چ بی بەس کوردی. پیرەمێردان دەبی؟ هەر کوردی بی کەیفم پێ دێ. جەلە جالەی جەلە جالە جەلە جالە جەلە جالە جالە. الله. ئەرێ جالە ڕووناکیم نەماوە من لە ئەرز و ئاسمان. الله. خۆم بەدەستی خۆم ئای خۆم بەڵام سازان. جمەدە قەردە دێتەوە بەردەوام بە. یاخوا بەڵای یا ڕوونەکە لە کەس ڕووبکاتە سەرکێ و ئەیکاوە قەق نەزای. ئای جەلە جالەی جەلە جالە جەلە جالە جالە. زۆر زۆر مەمنونتم. دە پارەکەم لێ بکە. دەکەمە وەسڵ وعدی پیاوان بی لۆ دەنێرە باشە. وەسڵی چی کاکە؟ وەسڵ با خەزورم جەڵتە لێرە بمری. خەزوری چی وەسڵی چی؟ تو دزای ڕادەبوێری؟ نا بە کەس نانەبێرم. ئەی دە پارەکەم ئەو کە دەوێت دەنا بە کەس نانە بەس وەختی دەکوژم. وەختی وەڵا ئەوە تەواوە. نا لە وەختی ناکوژم کاکە ئەتوو بڕۆ لۆت دێ. کاکی من ئەوە بەمە ناکرێ پارەمام دێ بە قورئانم چیکە ڕاناوەستم وەکو نەبێ. ئەتوو لۆت دێ بڕۆ عەیبە لە خۆم دەشۆم عەیبە. ئەو جارەی بێمەوە پارە نەبی خانی دێ بە چۆل کەی. بە سەر و چاوی. ڕاناوەستم. نا نا بڕۆ بەخێر چی. باش ئەمن ڕۆشتم. سەرچاوم. ئاخیر جارە بێمەوە ئێرە بۆ. سەرچاوم. خواحافیز. یەک کۆپلەی دیکەی جەلە جالە جەلە. وەرە کچێ وەرە چێوە چووت وەرە. باشە تۆ ئەمنی بەجێ لۆ بەجێ لۆ بەجێم دێری بەتەنێ. چ بکەم؟ مشکلەکە حل بوو. چی بوو؟ خوا کەریمە دا لە بۆ مانگەکی دی. مانگە چیکە؟ دوای بڕۆ تەنەکە ئەوە چ بینە لە ماڵی ئەو جیران دەم و چاوم شۆم. تەنەکە ئاویش بینم. لۆ چ بە تەنەکە ئاوت لۆ بینم؟ لە خۆما ناوم پێوە نەمایە. ئەرێ جادە چت کردەوە لەگە خەزورت؟ خوتەی تۆ فاشلە. خوتەی من فاشلە؟ کورە کو فاشل نییە؟ هەتا ئێستا هیچ لۆ نەکردیمە. کورە ناوەڵا ئەتوو بە خۆ بە شەمەی فاشلن یەعنی ئەو خەزور دۆرەمەنتانەیە وا سێ خانی کردیە ناتوانن خانێکی لێ وەگرن. کورە 15 گوندمان 15 گوندمان کردی تا ژنەکمان لۆ دیتەوە. ئاخرکەی پارە دۆر زوڕنا نیوەی بە خۆمان داما. یەعنی بە ژنەکەی ڕازی نەبوو؟ ناوەڵا گوتی ئەو ژنەم لۆ چیەوە؟ ئێ بە دزی لە تامانە کردبا چوزانی. کورە وا بە ئاشکرا ناوێ بە دزی چی دەیەوێ؟ سێ خانی کرد دەبێ دەرێ دەبێ وا عەرەز بم لە دیاری. ئەی تەکبیر چ دەکەن ئێستا؟ کورە تەکبیری چیە؟ وەڵا بیریش بکەم نابی. خوتەکە لۆ دانێ؟ یەک خوتەم لۆ دانێ شەمۆ لێرە نییە بە قوربانت بم با ئیمە سەر بگری. ئەوە چیە؟ پارە چی؟ پارە چی؟ بەلاش خوتە دەبی؟ ئێ باش خەمی پارەت نەبی بزانم چم لێ دادەنێ یاڵا. وەڵاهی ئەمن خوتەی لە دەفتەرێکی کەمتر دانێ. جەمۆ دەفتەرەکە لە زۆرە ها؟ ئێ چ بکەین با 99 وەرەقە و 99 دۆلار بی کۆ. ها ئەو عەجەب لە پێش ڕادەبێرم تۆ. سلام علیکم. سلام سلام برادری تۆ ئەوە؟ مام زادە. نایناسم. لەوانەیە لۆ خوتەی هاتبی. ئەوە چیە؟ مام زادە ئەو شانی چێ گرتیەوە؟ ئەی چی گرتی؟ لە یعنی نازانم. تاکیدی منی گرتیەوە؟ لەوانەیە ئەو چاکەتە لێ لەگە تومە لەگە تو. ئەو چێ لێکوانێ ئەو چێوە؟ ئەو چی بارانە؟ کورەوەتە کاکە کورە لەگە تو. ها سمایل کوی؟ باشی. بەخێر بێی. خۆش بی یاخوا. وەزعت؟ باشی چ؟ ئەلۆ بە سمایل لۆ چ بووە؟ ئێ باش ئەم پارەم بە قەرد دات و لۆ چەند ڕۆژی ئەتۆ بۆ چەند؟ لۆ چەند ڕۆژ دامی بۆ چەند کاک؟ وەڵا نازانم کاکە ئەو شتەم ناگەم. کاکە ئەو کابرایە هات گۆتی پارەم بدێ لۆ 10 ڕۆژی. ئێ. ئەوە سێ مانگە خۆی لە مشاردی تۆ دەستم بەردێک دەقە ئەو جغارە بگۆڕم. ئێستا مشکلەمان چییە؟ ئێستا مشکلە لۆ پارەی هاتین. ناتەوێ پارەکەت دەمەوە؟ با. ئەمن دوعاش دەکەم تو برێ ئامین. ئەگە باش بی ئێ. دەبرێ ئامین؟ بابزان دوعاکە چییە؟ ئەوە مامم بەتەمایە جەرتە لێ بدە. خوا نەکا یاخوا. کورە دەبرێ خوا بکەت ناتێ پارەی خۆت بگریەوە ئەتو برێ ئامین. ئامین. ئەگەر جەرتە لێیدا ئەم پارەکەت دەمەوە. 100,000 خێر دەمی. کۆ؟ دەبڕۆ مشکلە عالم. لۆ ناشتش کە بکەی. دانیش مشکلە عالم. ئاخر ئەگەر خەزورت مرد و هاتم نەتدامێ. خەمی هەندێت نەبی. دە لەسەر تازیە خەبەرم دەدەی. جەمۆ شایەدە. لەسەر تازیەت خەبەرم. کورە تازیە دانانێ ئەمە پارە پارە تەوزیع دەکەین تازیە نییە مێ تازیە. دە باش. ئەمە تازیە دانانێ. ئەتو شاهد بە کاکە. وەڵا کاکەم تو شاهد نیمە. لۆ کاکە لۆ. ئێ برام ئەدی ئەگەر نەتدایە. سەعبەت دەکەی شاهدە. ئەتو عەقد ناتەوێ شاهد بی؟ شاهدی کاکە. شاهد کاکە شاهدم برام. شاهد تۆ تۆ. دە باش. مشکلە عالم. ئاخر ئەو جارە لێک عێدەست دەبین مام خەمت جادە. نەبی نە هەر مام جەرتە لێ دە پارەکەت دەمی. بەس نا پێ برێ تا نەمری نێتەوە. دەزانی کە کەژێ نوکەکم لێ داوە نیشانەوەی مام جەرتە لێ دایتەوە دەبڕدی. ئێ دە باش. دەبڕدی. خوا حافظ. سەر چاو سەر چاو. مشکلە ئەوە مەعال کرد. دەزانی چی ئەتوش مش ئیشەکەم لۆ بکە. ئەمە دەفتەرەکەت دەبێ. ئەرێ چێ بۆ عێزن؟ وەختە درم شەق بووە. لە خفەتی بابن. سێ خانی کردیە یەک یەکی نەدایتە مەدرێ ئەم گۆ ببنە عەرەز لە ناوی. بۆ ئێمە؟ ئەرێ وەڵا بۆ ئێمە. بۆ ئێمەی کردووە؟ هەمیشە. من نەموت خانوومان بۆ بکا باوکم. وەخەینا کە سەرەت و سیارەتێ پیاسەی پێ دەکەی سیارەت عالم هەردەت بینی احترام دەری ئەوە سلام لۆ دەکە ئەمە نە سیارەمان هەیە نە خانیشمان هەیە. جەوە خوا دەدا. ئەمە فەوتای. ژنەکە نەم بۆ پیان برێ. ئەی من نەموت پیان برێ. خەڵک پێم وتی. لەمە دوو دون کە دۆڵمەی ئەمەیان بەسێش دوو دون کە دۆڵمە. نەم بۆ پیان برێ باشە عالم. ئێ ئەزانی چۆنە ئێمە کە ڕۆیشتنیوە لە ماڵمان. چێ بۆ کامە گوتیە لەمە دوو دون کە دۆڵمەی ئەمەتان فرۆش عەیبە. وەڵام هیچمان نەزانیوە. بۆ خۆتان ڕۆشتە سەفرێ ئێمەش لە ماڵە دانیشتوینە. کاکە زانی چم مەسەلە سیارەکەمان تای پشتەوە بڕۆ تەواو نەبوو. لە بەهەندە عەزمان دەکرد تای پشتەوە قچک تەواو نەبوو. دەخە ناکە نا الحمدلله خوا ئەو سیارە جوانەی دایتە تو ئەمە ئەوە دەستمان نییە. ئێ چکە جای پێشەوە یەک ترزیە بوو گوتمان عەزم نەکرد. ئەزانی چۆنە کاک شەمۆ بە باوکیشم وت خوا لەگەڵ خوشکمان بووین وتمان باوکە بەشکم سیارەی بکڕی بۆ ماڵی کاک شەمۆ. وتی باشە بەس فەترێک تر با ئەوانیش ئیش کەن باشە ئەوەش ئیش ناکەن قەیچێکە ببن بە هین حەرەس و تر لەگەڵ باوکماوە. ببن حەرەس؟ ئەمە ئێستا خوا الحمدلله سیارەی دایتە گۆیە ئەگۆ خانیتان نییە بەس ئەمە نە سیارەمان هەیە نە خانیشمان هەیە. ئینشاڵڵا خوای گەورە سیارە چی ئاش داتن گۆ؟ ئینشاڵڵا وەڵا ئەمن نییە یعنی خوایە قوربان دەبم سیارە چی ئەوە چی وارە بدە من خۆم عەلەقە پیاسەش پێ بکەم. بەنزینی نایە بەبێ بەنزین. وەڵای زۆر پێمان ناخۆشە نەخۆشی. ها باوکە چیتەوە؟ بەسم تەواو نییە. ئەی بچی بۆ خەستەخانە؟ نا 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 خەستەخانەی ناوێ ئەوە ئەوڕۆ با بەسە بابی من کوڕی من. بەسە بابە بەسە. خزمەتت دەکەم مامە. ئەوەندە فچەی لێ مەدە کاکی من ڕاست. خزمەتتان دەکەم بەخوای. یەک دوو بە قسەتان دەکەم کە ڕاستە بە عەینەکە لە چاو کەم. با پێتان بڵێم. کوڕەکانم کچەکانم. بەڵێ. ئەمە تەواو. نەکەی ئەو خوای ڕاوەسە کوڕم ڕاوەسە سەبر تەوی. لەوانەیە خوانەکە هەر شتێک ببی ئەمە کاکە ئەملاکم سەروەتم هەموو شتم دەزانی چی کراوەکە دەستم خۆ من ناوێ ئێستا لە دەستمە ماڵ و ئەملاکم ئێستا ناو کراوەکە ئەو مەحبوبە ئەوە زۆر خۆشم مامۆستا حاجی لۆ قسە ناکەم ئەمن دەزانم چونکە پارەکەی خۆت لە بانقی دانایە لۆمە. ئافەرین. دانا کوم زانی؟ تێدەگە عاقلە. دەزانم. ئەتوش نەزانی. ئێ ئەمە کاکە ئا ئا بە خودای ئەمن دام نایە مال و ئەملاک و سەروەتم هەمووی دەکەمە خێر. خێر بۆ چی؟ خێر دەکەمە خێر هەتا کاکە گوت نازانم چم لەم بۆ نەدیت نە ئیش دەکەن نە کاسی پێش نە شتە دەکەن بەڕاستی پێت ئەی ئێمە باوکە. ڕاستی پێتان. بە خێریش بمان دێ هەر مەمنونتی بەخوای. مەمنون. بۆ خێر نییە. ئەمە دەکەمە خێر. کورە بابا مام هیتلەر یانی بەڕاستی کو خێری چیە چار کەس لە برسان ئەمریتن ئەدی ماڵ و منداڵم ئەدی ئەو عالەمە ئەدی ئەو بەستەزمانە. برێ مامە بە قوربان تو حیسابە چیم کە هەر خێر بەمە دەچی بە قورعان تەمەش تەمەشای مارم دارم کەم هیچ بنیە لە برسان. هیچ عەیبی نییە ئەوە نابینی بزانە ئەو زێری وەوەی تەماشا کە جلی. ئەدی باشە ئەدی ئەمە. شەمۆ تو زۆر مەغدوری قەید ناکە بەس دەزانی چیە ئەم قەراری خۆم دایە تەواو ئەو چیژەشم عەینەن با تێبگەوە. ئەی تەواو پارەی خۆت هەموو کردە خێر. یەک و دوو خەڵاس. ئەدی ئەو عالەمە. ئەو کراوەش تەرگرە عالەمەکەش هەمووی قەید ناکە کاکە منۆ فەقیر و ژارە ئەوە مالی خۆمە سەرۆتی خۆمە سامانی خۆمە ئەوە ستان ئەنگۆ. ئێ بابە تۆ هەر دەیکەی خێر بت دەبامە بەمە خێرتر بوو. ئاخر ئەو دووە دەبوایە کاسبی بکەن لە ئەوەلیەوە پێیانم گۆ ئەمن خەڵاس لە خۆتان چ قسەی دەکەم چ قسەی دەکەم. کورە بابە خێرت دەگاتی دەوەرە دانیشتن دەچی بێ مە بەشمان کە. چ نا بابە نا من دەڕۆم. باوکە بۆ کوێ ڕۆی؟ جەرتە دەوەرە لێی دە. چی بۆ خەستەخانە؟ نا حەقت نەبی دەم ئای خوایە ئای فەقەرات. وەی لێک شکۆ جەرتەی بە تەق سەری کێوی. خوا بیڵێ. با جەرتە لێی دا. وەڵای دەنا پشتی مە شکاند. ئەرێ خوا دەزانی. زۆر مشکلەیە زۆر. مشکلەی چیە؟ ئێوەش بۆ خۆتان وەکو ئەو کاسبی کەن و بۆ خۆتان کوی. سڵاو بۆ ئێوە.